معاشی منە مانگی 575 هەزارە، 25یان لێ 50یان لێ بڕیوم، ئەویش 10,000 دەرم هێناوە لە معاشەکە. کەس لە کۆڵان کەویا لێ گرێتەوە. شەش مناڵم هەیە، پێنجم تەلەبەیە، سیانم لە زانکۆی سلێمانیە خوێنێ. من چی لەوە بکەم؟ ئەوە بێڵێن حکومەت. وەڵا چەندێکەوە 45 ڕۆژە معاشیان نەداوە. دوای 45 ڕۆژ معاشیان داوە، 50یان لێ بڕیوە. دەشی ئەوە تا لە کۆڵان بکەوێ هەڵە گیرێتەوە. مشک خواردوێتی، نام لە مەخزەنێ نایەنە، کەس نازانێ لە کوێ نایەنە بۆ ئێمە. 50,000ی لێ بڕیوم و ئەوش 10,000شم بۆ بردووەڵێم کاکە ئەو 10,000ە ناڕە لە هیچ کوێ وەرەگیرێ، لە کۆڵان بکەوێ تۆڵێ گریتەوە، لەبەرەوەی 250 ناکە. ئەڵێ دەسڵاتی من نییە. من چی لێ بکەم؟ من چی لەوان بکەم؟ چی لە ئەمە حکوومەتە، ئەمە حکوومەتداریە، ئەمە حکومڕانیە. ئێستا هێشتا وەرم نەگرتووە، بەڵام مانکەی تر 20یان لێم بڕی و ئێستا شەڵێن 50یان بڕی. یعنی بۆچی بیبڕن؟ لەبەر چی بیبڕن؟ لە باتی ڕێز لە کەس و کاری شەهید بگرن، بەم پاڵە پەستۆیە، بەم ناڕێکی ئەمان دەنێ. ئەبی ئاهواشتی وە کاتی ئێمە پێشمەرگەمان بەخێوە کرد و یەکێتیمان پێگەیان، ئەمانە هەر لە دایک نەبوو بوون، والله لە دایک نەبوو بوون. معقولە ئەوان سلێمانیان کرۆتە ڤێلا، هەولێریان کرۆتە ڤێلا، ئێمەش لە کەلاوەیەکین، کەلاوەکەشمان پێ قابل نادین. ئێستا لە باتی ئێمە لە شازی ژیان نابووینە، لە باتی ئێستا ئێمە لە ژیانی خۆشییا بووینە، بەڵام یەکێتیەمان چرسێنێتەوە، لەبەرەوەی شەیدەکەمان شەیدە و ئەشمان چرسێنێتەوە. نازانم بۆچی وامان لێ یەکەن. وەڵا هەر قلێکی مایەمان پێوەکەن، وەک سەدام حوسێن بان کوژن. گەلێ گەلێ لەوە باشترە، لەو ژیانە باشترە کە ئێستا ئێمەی تیاین. نە بایەعمانە دەنێ، نە نەوتمانە دەنێ، نە غازمانە دەنێ. وەڵی هەفتەیەک ئەینووسین غازەکە بە 8500 ئەنجا ئەمان دەنێ. ئەوە ژیانە ئەو خەڵکە تیایە؟ وەڵی کیمایەکەت لێ دەن یەک جار ئەمری، بەڵام ئێمە هەموو ڕۆژێک ئەمری، هەموو دەقەیەک ئەمری. ئەوەکەی ژیانە؟ ئەمە لە دەزگای شەیدانی سلێمانی لە کارێزە وشک ئەوێ بۆیان لای کاگەدی بۆ ئەوان بۆیان نەبەستن. ئێمە بەس سەرفکردنەکە لەسەر ئێمە. نازان چیە و چی نیە مەوزوع، بەس فلان کوڕی فلان، فلان کچی فلان، چەندێکەوە لە پەنجەمۆی تۆ پارەکەتە، بەس ئەوە لای ئێمە کاکە. باشە خاتون، گرفتێکی تری ئەم هاوڵاتیانە ئەوەیە ئەڵێن مانگی پێشوو 35 هەزارمان لێ بڕاوە، ئەم مانگە بووە بە 70. هەیە ئەڵێ مانگی پێشوو 50م لێ بڕاوە، ئەم مانگە. ڕاستەکەی تێم وتونە، بەس ئێمە ئەو لەسەر نان پارەکە بدەین. دانە دانە ساتۆ لای من چوومە بۆ لای سێ قایمەکەم کەوتێتی مانگی پێشوو 300 مەرگە، چوومە قایمەکەی گەڕاوم سێم کرد 250 نووسراوە. ئێمە چۆن بێن ئاوایان دێنیە؟ نە بە زیادیان نە کەمیان دێن، وەک خۆی چۆن هاتە وەک خۆی کاکە. ئێوە بەدواداچوون بۆ ئەم کەیساکەن؟ بۆ خوایە کاکە بەدەست ئێمە نیە. ئەوان زبالە و هەموو شتێکیان ئەولیاتیان لە دەزگای شەیدانی سلێمانیە. ئەبێ پەیوەندی بۆوان کە ئەوان بزانن لەوێ بزانن کێشەیان چیە بۆی ئاوا لێیان بڕاوە. زۆر باشە، ئێوە لەم کەیسە ناکۆڵنەوە بەوە ئێوەی لەسەری خۆتان و قشتان؟ بەس پارەدانەکە لەسەر ئێمەیە، هیچ لەسەر ئێمە نیە کاکە.